بەڕێوەبەتی ترامپ هۆشداری بە ئێران دەدات کەوا پێداچوونەوە بە سەرتاپای سیاسەتەکەی لەمەڕ ئێران دەکات لەبەر شیانی هەڕەشەی ئێران لەسەر ئاسایشی جیهانی. ئێران پێشەنگی دەوڵەتانی جیهانە لە پشتیوانیکردن لە تیرۆریزم و بەرپرسیاریشە لە تاوپێسەندنی چەندان شەڕ، هەروەها بەرژەوەندەکانی ئەمریکا بنکۆڵ دەکات لە نێو وڵاتانی وەک سووریا و یەمەن و عێراق و لوبنان. ئێران بەردەوامە لە پشتیوانیکردن لە هێرشەکان بۆ سەر ئیسرائیل. تەلەرسن گوتی ئەگەر لێکۆڵنەوە نەکرێت ئەوە خواستەکانی ناوچی ئێران بۆی هەیە وەک کۆریای باکووری ببنە مەترسی بۆ سەر جیهان. نوێترین تاقیکردنەوەی موشکی بالستی مەودا مامناوەند واتای ئەوەیە درێژەدانی ئێرانە بە پەرەپێدانی تەکنۆلۆژیای موشکی، ئەمەش فەرامۆشکردنی بڕیاری 22 سیوەکی ئەنجومەنی ئاسایشی نەتەوە یەکگرتووەکانە. لە ساڵی 2015 تاران سەودایەکی لەگەڵ ئەمریکا و 5 وڵاتی تر مۆر کرد بۆ ڕاگررتنی بەرنامە ناوچیەکەی لە بەرامبەر لابردنی گەمارۆی ئابووری لەسەر ئێران. سەرۆک دۆناڵد ترامپ هەمیشە ڕخنەی لەو ڕێکەوت نەگرتووە و بە خراپترین ڕێکەوتنی کە دان و سندین لەسەر کرابێ ناوبرد. تەلەرسن گوتی ئەو سەودایە هەڕەشەکەی ناوچی ئێرانی لەناو نەبردووە. ئەمە نمونەیەکی دیکەیە کە ئێران خواستی بەدەستێنانی ئەتۆمی هەیە. ئێمە بۆ ماوەیەکی کوردرایان دەگرین پاشان دەبێت کەسێک مامەڵە لەگەڵ ئەو مەسەلەیەدا بکات. تەلەرسن گوتی سەوداکە بە تەواوەتی هەرەشەکانی دیکە پشتگوێ دەخات کەوا تاران لەسەر هەرێمەکە و جیهان هەیەتی. ئەو دیبلۆماتای باڵایی ئەمریکا گوتی بەڕێوەبەتی ترامپ بە شێوەیەکی بەفراوان لە شیانی مەترسیەکانی دیکەی ئێران دەکۆڵێتەوە و هەنگاوی تون دەگرێتە بەر بۆ لەناوبردنیان، بەڵام ئەوەی ڕوو نەکردەوە چ جۆرە هەنگاوێک شیانیان هەیە بنرێن. هەندێک لە قانوندانەرانی ئەمریکا ڕخنەیان گرتووە لە لابردنی گەمارۆکان دژی ئێران، بەڵام شارەزایان دەڵێن ئەگەر ئەمریکا ئێستا ئەو سزایانە داسەپێنێتەوە ئەوە ڕێککەوتنەی نێونەتەوەیی پێشێل دەکات.